شقامو جمارێک لە ئەندامانی پەرلەمانی لێکەوتەوە و لەو چوارچێوەیەشدا لە چەند شار و ناوچەیەکی کوردستان هاوڵاتیان و شۆفێران خۆپیشاندانیان ڕێخست و داوای ئەنجامدانی لێپێچینەوە و دوورخستنەوەی وەزیری سامانە سروشتیەکانیان کرد. دوای ئەوەی لیژنەی ئەنجومەنی باڵای نەوت و غاز لە ئەنجومەنی وەزیران و لیژنەی پیشەسازی وزەر لە پەرلەمان نەگەیشتنە ڕێککەوتن بۆ کەمکردنەوەی نرخی بەنزین و بە پێچەوانەوە نرخەکە بۆ هەر لیترێک بەنزین لە 800 دینارەوە بۆ 900 دینار زیادکرا. ناڕەزایی و کاردانەوەی شەقام و ژمارەیەک لە ئەندامانی پەرلەمان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و چالاکوانانی بە دوای خۆی داهێنە و لە چەند شوێنی خۆپیشاندان و گردمنەوەی ناڕەزایی سازکرا. لەو چوارچێوەیەشدا وڵاتیانی ناحیەی تەختە خۆپیشاندانێکیان سازکرد و ناڕەزایی خۆیان بەرامبەر بەو بڕیارە دەربڕی. دڵ زیادکردنی نرخی سوتەمەنی و نرخی بەنزین کردنی بە 900 لەیان حکومەتی هەرێمی کوردستانەوە، داواکاری لە حکومەتی هەرێم، لە سەرۆکایەتی پەرلەمان، لە هەموو دامدەزگا پەیوەندیدارەکان هەرچی زووە پێداچنەوە بەم بڕیارەیاندا بکەن، چونکی خەڵکی لەوپەڕی باریگوزەرانی خراپدا دەژی، خەڵکی بێدادە، خەڵکی مووچەی دواکەوتووە، خەڵکی زیاتر لەم باریکە حکومەت بەسەریا سەپاندوور قبوڵ ناکات. بڕیاری زیادکردنی نرخی سوتەمەنی بڕیارێکی نابەجێیە، چونکە لە کاتێکی ئێزگار خراپە ئەم نرخە زیادکراوە. پێویستە حکومەتی هەرێمی کوردستان و بەتایبەتی وەزارەتی سامانە سروشتیەکان پێداچونەوەی خێرا بەم بڕیارەی دابچێتەوە، چونکە لەم کاتەدا لە دوو مانگ جارێک مووچە دێت و بارگوزەرانی خەڵک ڕەچاو نەکراوە، بۆیە پێویستە حکومەتی هەرێم بە زووترین کات پێداچونەوە بکات. پێشتر پەرلەمانی کوردستان وەعدی بە خەڵکی کوردستان دەکا کە نرخی بەنزین داشکێنێ، بەڵام دیارە بە جووری حکومەتی هەرێم نرخەکان زیادکردەوە، کردیانە 900. ئەمەش یەکێکە لە کارە خراپەکانی حکومەت. پێویستە پێداچونەوە بەم بڕیارە بکا وەزیری سامانە سروشتیەکان، چونکە گلەیەکی زۆر هەیە لەلایەن وەزیرەوە، بۆیە باشتر وایە سعرەکە بگونجێنن لەگەڵ داهاتی خەڵکە. چەندین مانگە مووچە وەرنەگیراوە، بۆیە دەبێت کە مووچەکان بگەڕێنەوە داهاتەکانیش دیار بێت. لە هەمان کاتشا نەوت و بەنزین بۆ خەڵکی کوردستان دابین بکەن. خەڵکان شاعر تەختە قەستان بە گربوونەیەک و ڕێپێوانێک لە ناو بازاڕ شاعر تەختەکەوە بۆ خوارەوە، بۆ ئەوەی ناڕەزای خۆمان دەربڕین سەبارەت بە گرانکردنی بەنزین بۆ 900 دینار، کە ئەمەش بڕێکی 1000 زۆرە لەو کاتەیە کە مووچە نیە، لە ئێستادا کە مووچە نیە، حکومەت مووچە نادات بە خەڵک. ئەم بڕە زۆرەش بە ڕاستی هەرکەشی زۆر گرانە لەسەر شانی هاوڵاتیان. شۆفێرانی هەولێریش لە بەردەم بازاڕی نیشیمان مانگت نیشان ڕاگەیاند و ئۆتۆمبیلەکانیان کوژانەوە و بۆ ماوەی زیاتر لە دوو سەعات لە مانگتنەکەیان بەردەوام بوون و داوای لێپێچینەوە و دوورخستنەوەی وەزیری سامانە سروشتیەکانیان کرد. هێز ئەمنیەکانیش نزیکەی دە شۆفێریان دەستگیر کرد. نیگەرانی هاوڵاتیان ناحیەی خەلەکانیشی گرتەوە و لەوێش خۆپیشاندان سازکرا و بەشداربووانی خۆپیشاندانەکە ڕێگەی سەرەکی نێوان خەلەکان دووکانیان داخست. ڕاشیانگەیان بەرامبەر بە بەرزکردنەوەی نرخی بەنزین لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە هاتوونەتە سەر شەقام و ناڕەزایەتی دەردەبڕن، چونکە فرۆشتنی بەنزین بەو نرخە گرانە لەسەر ژیانی ئەوان دەکەوێت. هاوڵاتانی دانیشتوانی قەزاکانی ڕانیە و قەڵادزایش دەستەوەستان نەوەستان و لە گوتبوونەوەیەکدا هەڵوێستی خۆیان ئاشکرا کرد بەوەی بەرزکردنەوەی نرخی بەنزین بە شیشێ لە مووچەی فەرمانبەران دەبات و کاریگەری لەسەر بژێوی هاوڵاتیان دروست دەکات. شۆفێران ڕایانگەیاند چاوەڕوان بووین لەم کاتەدا کە نە مووچە هەیە و نەوەک پێویستیش کار هەیە، حکومەت نرخی بەنزینی کەم بکردایەوە نەک زیادی بکردایە. لە هەڵەبجا ژمارێک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و مامۆستایانی ئاینی لە باخی گشتی شارەکە کۆبنەوەیەکی ڕاوێژکاریان سازکرد و بڕیاناندا کە سبەینێ لە خۆپیشاندانێکی جەماوەریدا ئیدانەی هەڵوێسی زیادکردنی نرخی بەنزین بکەن. لە کاردانەوەیکی دیکەشدا دکتۆر ئێزاز سابیر ئەندامی لیژنەی سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان دەستەکای کێشانەوەی خۆی لە لیژنەکە ڕاگەیاند وتی بەهۆی ئەوەی وەزیری سامانە سروشتیەکان گوێی لە بۆچوون و پێشنیارەکانمان نەگرت سەبارەت بە دیاریکردنی نرخی گونجاوی بەنزین، بڕیارمدا دەست لە ئەندامەتی لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمان بکێشمەوە. وتیشی لەگەڵ ئەوەشدا دەستم لە ئەندامەتی لیژنەی سامانە سروشتیەکانی پەرلەمانی کوردستان دەکشێنمەوە، بەڵام من سەرۆکی لیژنەی دارایی و مافی خۆمە هەموو بەدواداچوونێک بۆ نرخی بەنزین و هەموو ئەو کێشە دارایانە بکەم کە ڕوبەڕووی هاوڵاتیان دەبێتەوە. لای خۆشەوە تەلار لە تیف ئەندامی پەرلەمانی کوردستان لەسەر لیستی فراکسیۆنی سەوز ڕایگەیاند ئەم باردۆخی ئێستا کە هاوڵاتیانی هەرێمی کوردستان پێیدا تێدەپەڕن لە نەبوونی مووچە بارگرانیکی قورسە لە سەرشانیان و پێویستە پەرلەمانتاران هەوڵ بدەن بۆ چاکردنی بارگوزارانیان و ئەرکێکی تر نەخەینە سەرشانیان، بەڵام بەداخەوە هەروەک بینیمان لیژنەی
انجمنی بالای نوت و غاز در انجمنی وزیران و لجنه پیش سازی و زل پلمان نه انتوانی بگن رکوتون و با پیچانه و نرخی بنزین لبری اوی کم بکریتوا زیاد کرا. رونشی کدوا اگر نم انتوانی بگین قناعات با زیاد کنی نرخی بنزین پیویس متمانه لوزیری سامن سرشتکان ور بگیریتوا چون که لیستاده وادر دکوید که وزیری سامن سرشتکان نتواند کار لسر او وزارت بکاتو نتواند ارچی سرشانی هاولاتیان کم بکات و خزمتی هاولاتیان بکات بوی پیویست پرلمان تاران هلوستی خویان هبید بالی سنوی متمانه لوزیری سامن سرشتکان و دانانی کسی کیتر للاین اولانی که ام وزیری داناوا کمکو هاوکاری کردنی هزکانی پیشمرگا لهر دو روی مادی و معنوی و بردوامی